لە تەسبیح فرۆشەکانی بەردەرگای مزگەوتی گەورەی سلێمانی تا کۆتا ژوور لە هەر گۆشەیەکی ئەم مزگەوتەدا بکەی عەبوور لە دەرگای یەکەم دەگەیتە مەنزڵگەی یارانی وەک ئەسحابی کەهف ڕێزیان بەستووە شوێنکەوتوانی بە هەر لادا دەڕوانی شوێنکاری ئەوە ڕووبکەیتە هەر لایەک نیشتنگەی ئەوە لە ژووری تەدریسی نۆدەی باوکی دەکەن باسی ئەحمەدی کاکی کۆڕی عاشقانی شێخ ڕیز دەبەستن پەیتا پەیتا تا بگەن بە خۆشەویستی و لقائی خودا دوای فراوان کردنی مەڵبەندی مەڵکەندی و ناونانی مەنزڵگانوێکە بە سولەیمانی لە پاڵ گواستنەوەی پایتەختی میرنشینی بابان بۆ ئەو مەڵبەندە نوێیە مزگەوتی گەورە بینا دەکەن یەکەم مەلاو مامۆستای ئەو مزگەوتە شێخ مارفی نۆدەیە کە خاوەنی پێگەیەکی علمی شەرعی باڵا بوو لە پاڵ لاینی ئاینداری زمانی شێخ مارف لە ڕووی داڕشتن و بەلاغەوە بەهێز بوو بۆیە هەمان ئەو پێگە باڵایی کە هەی بوو لە زمانی پارە و ڕەفتار و گفتار تا دەگاتە زانستە شەرعیەکان ڕەنگدانەوەی هەبوو لە پێگەیاندنی کوڕەکەی کە ناوی کاگ ئەحمەدی شێخ بوو کاگ ئەحمەدی شێخ کوڕی شێخ مارفی نۆدەیە بەپێی هەندێک لە سەرچاوەکان ساڵی لەدایک بوونی بە ساڵی 1892 جێگیر کراوە لە تەمەنی منداڵیەوە لەژێر دەستی باوکیدا کە گەورە زانەی سەردەمەکەی خۆی بوو ئیمام و خەتیبی مزگەوتی گەورەی شاری سلێمانی بوو دەستی کردووە بە خوێندن ئەو کات لە مەدرەسەکەی شێخ مارف لەناو مزگەوتی گەورە مەولەوی تاوەگۆزی شاعیریش یەکێک بووە لە شوێنکەوتوانی شێخ مارف هەرەمەش دەبێتە هۆکاری لێک نزیکی مەولەوی و کاگ ئەحمەدی شێخ شێخ مارف بۆ ئەوەی بتوانێت بە ئاسانی کاگ ئەحمەدی کوڕی فێری زمانی عەرەبی بکات بە شێوازی شیعر و بەداهێنانێکی تایبەت لوغەتنامەی ئەحمەدی دەنووسێ وەک ڕێگایەکی ئاسان بۆ فێربوونی زمان بە شیعر دوای شێخ مارف کاگ ئەحمەدی شێخ دەبێتە شوێنگرەوەی باوکی لە پێگە ئاینیەکەی و لەناو مەدرەسەکە و دەست دەکات بە تەدریس و وتنەوەی وانەی شەرعی بە ماوەیەکی کەم ناوبانگی لە تەواوی کوردستاندا بڵاو دەبێتەوە تا ئەو کاتەی عوسمانیەکان دەست دەبەن بۆ بەیەکەوە ژیانی پێگاتەکان گەرنا کورد لە کوردستاندا لەگەڵ پێگاتە ئاینیەکانی ترژیاوە و هیچ کێشەیەک لە نێوانیاندا نەبووە و تەنانەت ئاڵوگۆڕی بازرگانی و لەناو خێزانەکانیش ئاڵوگۆڕی خواردن هەبووە تەنانەت ژمارەیەکی یەکجار زۆری مەسیحی و جوو لە کوردستاندا ژیانیان لەو پەڕی ئاشتیدا بەسەر دەبرد بەڵام هەرو کاتەی عوسمانیەکان دەستیان گەیشتە ناو خەڵک ڕێگای ئاینەوە ویستیان دژایەتی گەورە دروست بکەن و تندڕەوی ئاینی بخوڵقێن بەشێک لە خەڵک لەژێر کاریگەری ئەواندا تند و تیژیان بەرامبەر بە جووەکان و مەسیحیەکان دەکرد لەو کاتەدا بەشێک لە مەسیحیەکانی شار هانا دێنن بۆ کاگ ئەحمەدی شێخ و داوای لێ دەکەن ڕۆڵ بگێڕێت لەم تند و تیژیەدا ڕێکارەکانی کاگ ئەحمەدی شێخ بۆ ڕووبەڕووبوونەوەی تند و تیژی ئاینی لە سەرەتاوە لە مینبەری مزگەوتەوە باسی لە پێکەوە ژیان کرد و لەوێوە چووە ناو مێژووی ئاینەکە و ڕووی لە خەڵک کرد کە ئەوان خاوەنی کتابن خاوەنی کتابەکان دەبێت وەک خۆمان کە خاوەنی کتابین ڕێزیان بگرین دوای ماوەیەک تند و تیژیەکە نەوەستا و بەردەوام بوو لەو کاتەدا وەپی سەرچاوەکان کاگ ئەحمەدی شێخ کچێکی مەسیحی بۆ کوڕەکەی مارە دەکات بەو هەنگاوە توانی پێش بەو ململانێ سەختە بگرێ کە خرابووە ناو خەڵکەوە هەندێک سەرچاوەی تر باسی لە چیرۆکی ڕۆشتنی شێخ ئەحمەد دەکەن بۆ ڕۆژهەڵات لەسەر بانگهێشتی هەندێک بنەماڵەی جوو بۆ چارەسەرکردنی ئەو کێشەیەی هەبوو لە نێوان ئەوان و بەشێک لە موسڵماناندا کاگ ئەحمەدی شێخ کۆمەڵێک نووسراوی ئاینی لە دوای خۆی بەجێماوە کە لە کوردستاندا بڵاوکراونەتەوە و بوونەتە سەرچاوەی ڕێنوێنی خەڵک لە ڕووی ئاینی بەشێک لەم نووسراوانە لەلایەن زانای پایەبەرزی کورد مەلا عەبدولکەریمی مودەڕیس کۆکراونەتەوە و بە کوردی کراون گەرچی کاگ ئەحمەدی شێخ خاوەنی باوەڕی تەواوی یەکتاپەرستیە و بڕواکانی لەسەر کتاب و سونە بینا کردووە هەر لەبەر ئەو هۆکارە بەپێی سەرچاوەکان زۆر دژ بە پیرۆزدانانی خۆی بووە بەڵام ئاینداری ئەو تەواو هەڵگری مۆرکێکی کوردانە بووە و بەردەوام لە مزگەوتەکەی کۆڕی زیکری بەڕێوە چووە و لە ژەمەکاندا خواردن بەسەر هەژاران و ڕێبواراندا دابەشکراوە کاگ ئەحمەدی شێخ ساڵی 1887 لە تەمەنی 95 ساڵیدا
وفات دکاتو لجورکی که تایبت بو برای کردنی کاروباری مسلمانان لناو مزگوتی گورده بخاک سپردره.